سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش لە Google Gemini واتە زیرەکی دەستکردی Google Gemini تایبەتمەندیەک یان tool ێک هەیە کە زۆر زۆر کار ئاسانیمان بۆکە بێگومان کاتێک ئێمە AI ەکان بەکارێنین یان ژیری دەستکردەکان بەکارێنین پێویستە بەپێی پرسیار و گەڕان و ئەو بابەتێک کە ئێمە ئەمانەوێت tool ەکەش هەڵبژێرین تا بە کەمترین کات باشترین ئەنجاممان باتێ ئەم tool ە ئەم تایبەتمەندی کە لە Google Gemini هەیە لە بەشی tools ەوە بۆ یەچین بەم جۆرە tools لێرە پێش ئاخی نووسراوە guided learning کە کاتێک ئەم tool ە هەڵەبژێرین یەکسەر ڕاستەخۆ چاتەکەمان box ەکەمان لەگەڵ Gemini ئەم tool ەی بۆ زیابێت بێگومان ئەم tool ە سوودی زۆری هەیە یەکێک لە سوودەکانی ئەوەیە کە ئەبێ بە مامۆستات واتە لە قاڵبی ئەوە یەتە دەرەوە کە وەکو ژیری دەستکردی گوگڵ شتەکانت بۆ بکە بەڵکو ئەبێ بە مامۆستایەکی تۆ بە تایبەت بۆ بابەتی فێربوون فێربوونی زمان ڕێک هاوشێوەی مامۆستایەک تەعامولت لەگەڵەکە یان بابەتە بیرکاریەکان زانستەکان زیندەزانی، پزیشکی، کیمیا، هەر بوارێکی تر، هەر بابەتێکی تر کە تۆ حەزت لێیەتی، ئەمە بێ مامۆستا تۆ توانی پرسیاری لێ بکەیت، داوای ڕێنمایی لێ بکەیت، هاوکاریت بکە، هەنگاو بە هەنگاو بگەیتە ئەو ئەنجامی کە خۆ دەتەوێت. واتە ئەشتوانی پێی بڵێی کە بۆ نمونە پرسیارێکی بیرکاری لێگەی پێی نەڵێی کە وەڵامە ڕاستەکەت باتێ بەڵکو هەنگاو بە هەنگاو لەگەڵ تا بێت تا ئاگەی بە نەتیجە ڕاستەکە کە ئەمە تایبەتمەندێکی زۆر زۆر گرنگەوە لە کەسەکانەکە یا بەکارێنەرانەکات کە زیاتر چاوکراوە بن مێشکیان کراوە بێت بتوانن سوود لە AI ەکە وەربگرن ئەمە زۆر زۆر گرنگە بۆ مامۆستایان بۆ خوێندکاران بۆ ئەو کەسانی کە توێژینەوە نووسن یان لە بواری paper ی ئەکادیمی ئیشیان پێ بێت توانن لە ڕێگەی ئەم tool ەوە داوای ڕێنمایی یان داوای ئامۆژگاری لە AI ەکە بکەن و ببن بە ببێتە یارمەتیدەرێکی باش بۆیان بێگومان بۆ هەموو ئەوانەی کە حەز بە ژیری دەستکرد دەکەن حەز بە AI ەکەن ئێستا کۆرسێکی ناوازەی تۆمارکراو بەردەستە بە زمانی کوردی کە خۆم کۆرسەکە ئەڵێمەوە ئێستا ئامادەیە و سەردەمەکەش سەردەمی بەڕاستی AI ە ئەگەر کەم تا زۆر شارەزاییمان لێی هەبێ بێگومان ئەتوانین بەرەو پێش بچین لە بوارەکەی خۆمانە ئەگەر حەز بەو کۆرسە ئەکەیت ئەتوانی نامە بنێری تا نرخەکەی و زانیاری زیاتر لەسەر کۆرسەکە وەربگری ئێستا بە نمونە من نووسینێکی سادە ئەنووسم لەم خانەیە کە داوای لێ یەکەم ئەڵێم ئەمەوێت لەسەر جەنگی جیهانی دووەم فێر بم وەکو مامۆستایەک پرسیارم لێ بکە بۆی بزانم تا چەنە مەعلوماتم لایە و لەگەڵیشیا هەڵەکانم بۆ ڕاست بکاتەوە پاژەی نووسینەکەم نووسی submit یەکەم کەمێک چاوەڕێیەکەین وەڵامی یامەوە ئەڵێ بۆی پێکەوە پێداچوونەوە زانیار بکەین دەربارەی جەنگی جیهانی دووەم پرسیارم لێ بکە ئەڵێ سەرەتا پێویستە بابەتەکە هەڵبژێرین ئەو مەرحەلە بە مەرحەلە لەگەڵ تا ئەبێت تا تۆ بزانە تۆ لە چ بوارەکە حەزت لێتی بە نمونە من خاڵی سێم هەڵەبژێرم ئیتر هەنگاو بە هەنگاو ئەو لەگەڵت دێ تاکو وا لە زانیارەکانت بکە بە بیرت بێنێتەوە لە هەر شوێنێکیش هەڵەت کرد زانی کە تۆ معلوماتەکانت ناڕاستن ئەو یارمەتی تەیە و بۆت ڕاستەکاتەوە ئەمە لێرە پرسیارەکەی کرد ئەڵێ ئایا دەزانی ناوی ئەو شەڕە چی بوو کە لە شارێک ڕوویدا ناوی ستالینی هەڵگرتە بوو ئیتر هەنگاو بە هەنگاو لەگەڵ تا دێت بەڕێزان ئەمەش باسێکی کورت بوو لەسەر تایبەتمەندی guided learning ی Google Gemini هیوادارم هەمووان سوودی لێ وەربگرن بۆ بابەتی زیاتر و زانیاری زیاتر ئەتوانن سەردانی page ەکەم بکەن بە ناوی سەربەست نەجمەدین لە فەیسبوک، ئینستاگرام، یوتوب، تیک تۆک، لینکدین. هیوای کاتێکی خۆش بۆ هەموو لایەک خواتان لەگەڵ.